ای شاهر خرمال، دستگاه شاهان، یادگاری دور حکمت پناهان، خزینه میجو با کردواری، نشانت دیارا که کون شاوری. مزگود یکی که لپرزگاه آینکانی رگای یک تا پرستی پرستنی خداون رگای زورو پرزگاه کانیش ناویان زورا پرزگای هر آینی که خدا پرستی ناوی که تایبتی هیا پرزگای آینی اسلامیش مزگوتا مزگوت اوشوین پیروزی آینی اسلاما که با سجده بردنو خدا پرستیو نزاو پارانوو کورو کوبونوو بریارو راس پاردو پروردو پیغیان دنی مسلمان بکار هاتوو تایستاش بردواما مزگوت لمرو دا دکریت بدو بشوا او مزگوتانی که وقت قطاب خانیگ با پروردو پیغیان دنی زانای آینی بکار دینو نویجی هینیشیان تیداو انجام دادرید و او مزگوتانش که با بجیه گیاندنی هر پینج فرزکه نویج مسلمانان سری لیدن. لهمو آینو آینزایگ دا ابید شوینک هبید بو پرستش بو عبادت کردن تایبت کراوه لإسلام دا پیغمبری خواه صلی الله علیه و سلم پیمان افرمید ایم تنها مزگوت تایبت نیه بپرستش و جعلت لی الارض مسجدا و طهورا و تا خواهی گوره شتیکی بم امت بخشیوه با امت کانی تری نبخشیوه یکی اگلوشتانه بریتی لوی که مزگوت سرزوی هموی ابیت مزگوت بو امتی پیغمبری خواه علیه صلات و سلام بلام کاتی که باس لشوارچیوی دیواریک اکین یان حرمیک اکین یان شوینکی تایبت اکین کناوی انین مزگوت بو اوی کاملا پیامی کی گرنگ بگینیت لم شوینوا جا مزگوت لپیامی اسلامی دا بمعنا پرورده بمعنا فیر کردنه بمعنا عبادت کردنه بمعنى إدارة كردنا بمعنى سرپرستي كردني همو أموراتي جياني خلقي أو نوچه يكوا مزگوتي تيا كرد وما مستاي مزگوتكش مديري قشتي أو همو بابتانا يكوا باسمان كردن مزگوتی گوره خورمال یکی که لو مزگوتانی سردمی فتوحات اسلامی که لسردمی خلیفه سیمی مسلمانان عمری کری خطاب لسردستی یکی گلو سر کردکانی با اسلام لشوینی پرزگای آینی زردشتی که آینی زور بی حرزوری خلکی ناو چکبوا لسالی هجده همی کوچی دا بردی بناغی
بودان راوه. مزگوتی گوری خورمال بدر لوی که مزگوتی که آینی سردمی دولت اسلامی کن بو به سرچاو میجوی کن یا شوی نواری کن گرد ناس کن جغرافی ناس کن بس لوده کن که ایره جگای پرزگا یا آتش کده بزمانی فارسی یا معبدی ساسانی کن بو با بلگی اوی که قلای خورمال مانه لتنشتی اویتی شورای که گوره یا بنکی که حکمرانی به هزی دولتی ساسانی بوه یا شورای شهر لیره و روشتوه آتش گده بوه یا بلگی گیتر منوی که ساسانی کن بو پشودان لشهری نیم از را یا لنیور رگر لا ادن لیره ساعتیان کردوه دو بلگی ارینی لسر اوی که ایره معبد پرزگا آتش گده ساسانی کن بوه بلگی که دی که کدی سلمینه بله آتش گده ساسانی کن بوه هی اوی که لسردمی فتوحات اسلامی دا و بتایبتی تر که لسدمي عمري كوري خطابة خليفة دوامي راشدين فتوحات دس بأكا لسدمي عبد الله كوري عمر دا فرمان درچوا أو جيغا يعني كآتش قدبون برو خيانرين لجيغا يعني دسجايا كي آييني دروز بكري أما السيبل جي واقعي معناه كنشان دري أوان كإيرا دسجايا كي آييني كوملايتي سياسي عبوري سردمي دولتي ساساني بوا ابن المهلهل كيكي كاللقري دكان لصالي 341 هجري واتل سرتاي قرني چوارم دا بو خوي هاتو تا امناو چانه سرداني منطقه شارزوري کردوا و بینيويتي لم شارزورا جامعيك هيا اما مزگوت من هيا مسجد من هيا لقل جامع دا اما دو جياوازي گوره مسجد تنها بو نوش خويندنه بلام جامع هم بو فير كردنه هم مدرسه و هم همو بعدکانی تریش اگریتو جا علی من بچاوی خوم لناوچه شار زورده لشاری گلعن برده جامعه یکم بینی که کوکروی همو جانبکانی جیانی انسان کن بو و شاهدی اوش اداد که مدرسه یکی تیداه بو بو پرورده و فیر کردن که بون ماموستاکانی ناوی نهی ناوه او یک دو یاقوتی حموی به همان شیوکه یکی که لکتابکانی مؤرخین باس لمزگوتی گوری خورمال دکات که اویش با کمالگ مستنداتی ابن المهلهل و به همان شیوه و لدوهای اوش ماموستای پیرمیرد رحمتی خواهی گوریان لسر بید اما نه هموی که باس لتاریخی میجوکانی هم مزگوتی گوری خورمال اکن و هم لمدرسه و زانکوی مزگوتی گوری خورمال اکن مزگوتی گوره خورمال کاتی خوی لسی بشی سرکی پیکات و کتاب خانه کتیب خانه اداره و بره و بردن که هر شریحه جان خوانی کاری تایبتو پیگه تایبت بخوی هبوا مزگوتی گوره خورمال سه جانبی گرنگ لخوی کرتوه جانبی یکم یان با پرسش و عبادت بوه جانبی دوهم یان با زانستگا و مدرسه و زانکو و دانشگا بوه که لگل اوش دا کوملک آسوار و مکتبه گرنگی هیه مزگوتی گوره خورمال ایسا پینج دست نوسی گوره من هیه لبشی موزخانه سلیمانی دا کله مزگوتی گوری خورمالا پنج کتاب نوسراو نتوه لسر دستی مامستا ملا عبدالکریم یکی دیناوری که خلکی کرماشان بوه خوی مامستا بوه لمشوینا او پنج کتابی نوسی وتوه و لمزگوتی پیغمبری خواه صلی الله علیه و سلم مدینه منوره لیکی اگل دست خطکانی که لم اخیرانه دا
لموزخانی سلمانی و ورگیراوه یکی لده سوختکانی او ماموستا دینا وریه ایستا لموزخانی حرمی پیغمبری خواه صلی الله علیه و سلم لمدینه منوره که اما میجو یکی تازه یه قصه یکی تازه یه اکویت ناو میدانه و من بخوام بچاوی خوام لخزمتی دا لبه بینیم و بشی سه همیشیان مزگوتی گوره خورمال و کووت من بعدی اداری بوه واتا اداره ناوچکهی کردوه مرکزی ناوچکه بوه لسالکانی 1640 میلادی دا خورمال قضا بوه واتا یک بوه ولایتکانی سردمی عثمانی که مسابقی بابان که است قبرکی لشوین لحجره یک لحجرکانی مزگوتکایا بخوی و خواه خیزانکیو لوین نجراون قاضی و قائم قامی ام شاره بوه پاریزگای حلب جای است دی یک بوه سربم ناوچه یه بوی الین مزگوتکانی کردستان بگشتی ام سه جانبان بینه و بیجگل و ملبندی عرفانیش بوه ملبندی عرفانی یعنی بو پی گیاندنی و بو هیور کردوی همو روحی او کسانی کوا خوان خواسته حلچون و داچون یکی انتیا دروسته بید بیجگل وش مزگوتی خورمال مزگوتی گوره خورمال مأوای که بو فقیرکان چون مزگوتی پیغمبری خواست صلی الله علیه و سلم لمدینه مأوایک بو اهلی صفه بو خبیخانه و بیلانکان لسردمکانی قدیم دا مزگوتی گوره خورمال مأوایک بو مانوه هم لروانگی فینکی سروشتی جوانکی و هم لروانگی مرکزیت و ادارکی و هم لروانگی فیر کردن و شوینی تر نبو وکو هوتیل و موتیل لم نوچانه دا تنها مزگوت وانیویتی او بو شایه بو خلکی نوچکش پر بکاته و مزگوتی گوره خورمال باوتی روشن بیرانو شوینوار ناسانو میجونسانی دبرکا پیشوی سپای اسلام بگات ناوچی هورامان آینکانی مسیحیو جونکاو زردشتی تیدا جیاون هر بوی للاین مسلمانکانو حولی کی زور خراو تگر با پرپیدانو گشپیدانی مدرسه کی اسلامی با آشت کردنو و را کشانو همین کردنوی خلقی آخی بوا چیان شینکان بوی تا پیان کرابی لبری بکارینانی تندو تیجی و زبروزنگ لهمولای کوا ماموستای اکادیمی اسلامی و بتواناو صدان کتیبی زانستی آینی و فقهیان هیناو بو کتاب خانی مزگوتی گوری خورمال طبعاً أمس جوتا زوربي مجنوسان وايبو أتون كالسردمي فتوحات عدروس كرابي فتوحات إسلامي أو دمك ساسان كان ليرة فرمان روابون فتوحات دسي بيكرو هاتون ليرة أمس جوتا عن دروس كروا ديارة لكاتي شراء أمس جوتا دروس نكراوا لكاتي كدروس كراوا ك توانيو أنا كنترولي ناوتش كبكن إنجا دروس يبكن بلام هنديك شوين ماوا بتعبتين أو تشاخاوي كان كجيش إسلامي لو توشي شركي سخت بوتوا لبرأوي سختين أو تشاك بدس أساني كانوا ونا أنتوانيو كنترولي أو نو تشاخاوي أنا بكن كخلكي كورنيشين بون يا أقاليم الجبال بون كبيانا وتريب لبرأوا بوشي ويا ما وتوا هتا أو هند اللي مجنوسان نصوها اشتع صالك أوان فرمان روايان كدوا يعني اللي نو تشاخانا كان هرما ونتوا نا أنتواني أخوان بن بدس وجيش إسلام تيتي وفتحيام كا لبروها هاتون اما چیان کردوه که مالا شوینی اندروس کردوه وکو اوی که فرگه یک بید یا وکو اوی که شوین یک بید اوان لدوره و او نوره ببین وازلم شتی خویان که لسرینی آگر پرسی و اوانه بین و بین نصر آینی پیروزی اسلام بشر
ناوچەکانی لەدەست نەسێن و وازی لێبێن ئەوە جیاواز بێت لەوەی کە ئەسلیم تەسلم یا ئەگەر ئیسلام ئەگەر مسلمان نابیشم شێر لە بینمانایە وازیان لەو بۆچوونە هێناوە چەند مەکتتەبێکیان دروست کردووە وکو مەدرسەیەکی علمی بێت یاوەکو شوێنی پێگەیاندنی عقلێکی فراوان و گەورە و جوان بێت کە ئەو خەڵکە تێبگا ئەم نورە چۆنە ئەم پەیامە چۆنە ئەم ئاینە بۆچی هاتووە بۆی ئەوان واز لەو ئاینەی خۆیان بێن و بێنە سەر ئاینی پیرۆزی ئیسلام لەبەرەوە ئەم شوێنە دروست کراوە یەکێکە لەوانە من ئەمە لە مەوەسە تەیوب وەرم گرت کە کوڕی مەوەسە سێعرفی گەورەیە خوا دەرەجە عالیکە خوا ئەفریکایەخوا لەوم وەرگرتکە باسەکە بەو شێوەیە بووە ئەگەڕێتەوە بۆ سەردەمی فتوحات بەو شێوەیە دروست کراوە لە سەردەمی مەری کوڕی خەتاباوە عەبدوڵای کوڕی عومەریش دوای ئەو هاتووە ئەم مزگەوتەی دروست کردووە چونکە ئەوەی کە پیرەمێرد ئەفەرمێ کە لە ساڵی چلوەکە هاتووتە سەر ئەم حوزەی مزگەوتی گەورە و ئەو شعری بۆ هاتووە بەهۆی سروشتی جوانی ناوچەکە و ئیلهام بەخش بووە ئەو شعری بۆ هاتووە دەوری ئەسحابان سێ مزگەوت کران یەکێ لە نگەڵ دووەم لە کرمان سێم لە خورماڵ سەرچاوی کوردان هەنەوەی پیرەمێردی مزگەوت لە عەهدی ئەولای عومەران یا لەسەر کە باسی ئەولای عومەرانەکانی ئەولای عومەران یانی ئەولادی عومەران کە مەبەسی پێی عەبدوڵای کوڕی عومەر بووە کەواتە ئەگەڕێتەوە بۆ ئەو سەردەمە سەردەمی فتوحاتە بەڵام شتێکی تازە لەو بابەتانەوە لە دوای پیرەمێردەوە هەبێت نییە تەنها شعرەکەی پیرەمێردە مزگەوتی گەورەی خورماڵ بە یەکێک لە دەیەمین مزگەوتەکانی سەدری ئیسلام سەرەتای ئیسلام دا ئەنرێت کاتێک کە فتوحاتی ئیسلامی ڕووی کردووەتە عێراقی ئێستەی ئێمە لە دوای مزگەوتی بەسرە لە دوای مزگەوتی میسر مزگەوتێک کە دروست کرابێت لە سەردەمی ئیسلامدا لە فتوحاتی شارە زووردایە کە ئەویش مەڵبەندەکەی بۆ خورماڵ و گوڵعەمبەر ئەگەڕێتەوە چونکە سەرەتاکەی ئەو کاتانەش بۆ ساڵی هەژدەی هیجری فتوحاتی شارە زوور لە سەردەمی ئیمامی عومەری کوڕی خەتابدا لە ساڵی هەژدەی هیجریدا فتوحاتی شارە زوور کراوە و لە کاتێکا فتوحاتی شارە زوور کراوە سنەتی فاتیحەکان وابووە سنەتی مسلمانان و پەیامی ئیسلام وابووە کە چوبنە هەر شوێنێک فتحیان کردبێت ئاوەدانی تیابوو بێت بنیادی مزگەوتێکی تیاب بنرێت سازی و نەخشە و دیزینی مزگەوتی گەورەی خورماڵ وەک ئاماژەی پێکراو شوێنی مزگەوتی گەورەی خورماڵ پەرستگەی ئاینی زەردەشتی بووە لە سەردەمی مادەکان و ئەشکانیەکان و ساسانیەکاندا هەندێک لەو باوەڕەدان کە لەسەر هەمان نەخشە دروست کراوەتەوە هەندێک هێمای ئیسلامی وەک نەخش و نیگار و ئایەتەکانی قورئانی پیرۆز و ڕەنگ و قوبەی بۆ زیاد کراوە هەندێکی تریش پێیان وایە نەخێر شوێنەکە تەخت کراوە و بە نەخشەیەکی نوێی ئیسلامی تەلار سازی بۆ کراوە مزگەوتی گەورەی خورماڵ پێش ئەوەی ڕووبەڕووی خاپوور بوون بێتەوە نۆ قوبەی هەبووە لەگەڵ منارەیەکی سیازدە مەتری بە خشت هەڵبەسترا و کە لەو ساڵانەی دوایی لە سەردەمی سوڵتان مزەفەر بە هەمان شێوەی منارەکانی شێخی چۆلی و ئەستەنبوڵ و چەند وڵاتێکی تری ئیسلامی دروست کراوە بۆ ڕێگە هەزار و شارستانی ئیسلامی دابشکەین بۆ چەند کایەکێک یەکێک لە کایەکان بریتیە لە بیناسازی بریتیە لە بیناسازی کە ئەتوانین بڵێن تا ناوچەکانی زۆر دوورە دەستی ئەمڕۆی ئێمە ڕۆشتۆ بۆ نمونە ئەگاتە ئەندەلوس ئەگاتە مەغریب ئەگاتە با بڵێن ئەفریقا ئەگاتە مصر کە
هر یک لە مانە ئەبینین مراریتیایە و لەگەڵ لە هاوشانی مزگەوتەکانە چووەتە سەرەوە و بەپی شوێنەکە بەپی ئەو کەسێک کە دروستی کردووە بەپی حەز و خواستی ئەو کەسێک کە دروستی گەورەکەیان چووکەکەیان بەرزی و نزمەکەیان جیاوازن. بۆ یەکە بینین ئەگەر سەردەمی سەیرێکی ئەندەلوس بکەین لە ئەمڕۆیە کۆمەڵێک مناری لێیە کە بۆ سەردەمی دەسڵاتی با بڵێن سەردەمی دەسڵاتێکی ئیسلامی دەڕێنەوە لە مسر و لە سەردەمی فاتمیەکانە بامانشەوە منارەی زۆر بەرز و گەورەمانەیە کە بۆ سەردەمی دەسڵاتی ئیسلامیەکان ئەڕگێڕێتەوە. ئەگە بگەڕێنەوە سەر کوردستانی یەکەم جار باسی منارە بکەین ئەبینین منارە تێرازێکە کە لە سەردەمی ئەتابەکیەکانە لە سەردەمی بزاد لە سەردەمی سوڵتان مزەفەرەدینە یەتەکایەوە ئەو کاتێک کە منارەی شێخی چۆڵی منارەی سوڵتان مزەفەرەدین چەند ناوێکیە بە منارەی هەولێر ناسراوە بە منارەی شێخی چۆڵی ناسراوە بە منارەی سوڵتان مزەفەرەدین ناسراوە کە لە هەولێرە بنیادەنرێت هاوشان لە پاڵی لە تەنیشتی قەڵادێرینەکەی هەولێرە ئەم منارێش ئەبێتە تواسێک ئەبێتە شوێنوارێکی گەورە ئەبێتە پاشماوەیەکی بەجێماو لە کۆنەوە تامڕۆ کە لەوێ بۆیە منارە لە کوردستانە لە سەردەمی ئەتابەکیەکانەوە دەست پێکات کۆمەڵێک منارەمان هەیە کە لە هەولێرە لە کوردستانە هەمانەوەکو منارەی شێخی چۆڵی منارەی خورماڵ کۆمەڵێکی ترکە هاوسەردەم و با بڵێن شێوازی دروستکردن و شێوازی سەرەتای دەستپێکردنی سەردەمەکەیان بۆ و کاتان ئاگەڕێتەوە. ئێستا ئەگە سەرنجی منارەی خورماڵ بدەین ئەبینین لەناو منارەکە ئێمە کۆمەڵێک کەرەستە کۆمەڵێک ترازی و پێگاتی بیناسازیمانەیەەکە کۆمەڵێک تاق لە خۆگرێت و دەرگا لە خۆگرێت و لە ناو تاقەکانیشا لە ناو منارەکەشا ئێمە جگەل لە تاقەکان کۆمەڵێک شتی جیاوازە بینین کە قادرمەیەکی پێچاو پێشی جوانمان هەیە ئەو کەسی ویستبێتی بگاتە بە شەکانی سەرەوەی منارەکە ئیسیفادەی لەم قادرمەیە کردم قادرمەی بەکارێنەوە سوودی لەم قادرمە و لەم سەلالم و لەم قادرمەیە وەرگتووە کە نزیکەی قادرمەکان ژمارییان نزیکەی 23 قادرمەیە و ئێستش زۆر بە جوانی لەناو خودی منارەکەی ماونەتەوە بە شێوەیەکی حەلەزۆنی پێچ پێچ هەنگاو بە هەنگاو سەرەکەوێتە ناو بەشی ناوەڕاستی منارەکەەوە کە ژمارییان 23 قادرمەیە و لەگەڵەوە شایمە کۆمەڵێک تاقمان هەیە تاق بریتیە لە چی بریتیە لەوەی کە با بڵێن شێوازێکە بە شێوەیەکی کەوانەی بنیادنراوە بەڵام بە شێوازێکی ڕووچاو ئەمە لە زۆرێک لە بیناسازی ئیسلامیەکانە هەموکو تەلعات و دەخلات دەرچوون و هاتنە ناوەوە هەموکو جوانکاری هەموکو پتەوکردنی بیناکان ئەم بابەتەمان هەیە و جگە لەوەش ئێمە یەک دوو دەرگامانەیە لە خودی منارەکە کە ئەوانیش هەر لە کاتی دروستبوونی منارەکە دروستکراون کە دەرگایەکی نزیکەی دوو مەتر بەرزە بە مەترێک پانی کە مێژوەیەکی زۆر دێرین هەیە ئەوش بۆ لە بنکی بنارەکەی و لە سەرەتای دروستکردنی منارەکەی دروستکراوە و بە هەمان شێوە جگە لە بەردوو قسڵ ئێمە توانین بڵێین کۆمەڵێک شتی تر وەکو دار داری گوێز داری توکە لە منارەکەیە بۆ سەرگرتنی تاقەکان بۆ سەرگرتنی دەرگا و پەنجەرەکان یا تاقەکان بەکاراتون کە چۆن ئەوترێت با بڵێن بەرد و قسڵ مادەیەکی سەرەتایی خاون یان خشت و قسڵ مادەیەکی سەرەتایی خاون لە کۆنەوە تا ئەمڕۆ لە ناوچەکەی فراوان بەکاراتون بە هەمان شێوە داریش یەکێتی لەو مادەوکەرەستە بیناسازیانەی کە لە ناوچەکانی بیناسازی هەورامان و لە ناوچەکە بەگشتی و لە ئێران و لە سنە بە تایبەتی و لە خورماڵیش بە تایبەتی تر لە مزگەوتی گەورەی خورماڵە بەکاراتون. مزگەوتی گەورەی خورماڵ لە ڕووی گەشتیاریەوە ئەوەی وای لە مزگەوتی گەورەی خورماڵ کردووە کە بۆ هەمیشە بەناوبانگ بێت و بەشکۆوە بمێنێتەوە سەرچاوی ئاوەزۆر و فێنک و سازگار و زۆڵاوڵەکەیەتی کە لە هەر چوار وەرزەکەی ساڵدا سیمایەکی جوان و دڵڕفێنی هەبێت کە هاوپیچە لەگەڵ مێژوە دیرۆکیە ئاوڕاییەکەی وای لێهاتووە ئەوەی سەردانی هاوینە هەوارەکانی ئەحمەد ئاوا و بیارە و تەوێڵە بکات ناتوانێت سەرێک لاو دیمەنی جوان و بەڵگە پیرساڵەکان و سروشتی سەرسەوز و تەڕ و پارا و کانی و کارێز و حەوز و ئاوی گۆمی گەنجانی مزگەوتی گەورەی خورماڵ نەدا و پشوویەک وەرنەگرێت. هەر بۆیە ئەمڕۆ مزگەوتی گەورەی خورماڵ بووەتە شوێنێکی گرنگ و سەرنجڕاو کێشی گەشتیاری لە کوردستان و
ناوچەکانی تری عراق و وڵاتانی دراوسێدا. مال کمالشتی سمبولی جوانی، یعنی بونت سمبولی نوشته که کمالشتی زوریه. سه شیانان شتیه. خورمال چندین شتیه سمبولن، رمزن، جوانین، بوشاره کمان. یعنی او کبری پیگه جیانن. یکی از لوانه مزگوتی گوری خورماله. که سمبولی جوانیه بوشاره کمان. بون نوشته. متاسفانه اساس با ویرانه رولی خویه. با ویرانه که ویران کرده و آوردن کرده تو رولی خویه. چندین گشتیار رویته کرد. چندین خالقیه لذور ات ارب و سرانی سردانی و دیدنی حوزو آواکی بود دیدنی منارکی بود شافی کوتی آو دیوار رو خوانه ای اگر مزگو تکبه آبی چی بید یعنی تو حساب کن کوانت زور ایجابیه زور شتی کی جوریه بو شهر کمان بونی زور ضروره لروانگی تعلیم و تدریس و اگر هب احساس من یقین موایه اگر مزگو تی جوری خورمال و کجاران مزگو دوایه و هن بوایه احساس چندین فقیتی آب من يقينم وايه چندين فقيت يا ابو يسا كواتب بوني زور ضرورة من زور جاستاداني امز قوتم كردوا امز قوتا شونيشي زور خوش و دلجير سر رأي او همو شر و شوره كلا سالي هر سالي عراقي لانا لمنا و سر و داوا عراقي بد عراق و ايران قلتوتي حتى توب داوتي لنا او حوزة كشتا سرشتي جواني و او سازگار و كشفهاي سازگاري خوي لدزن داوا هر کسی که هاتی بود، همه جاری استادانی که هاتو من امروز کرده دانشتم گشتیاری سنشنی که بینی و کمر خالق حتی از سنت مال امرو هاتو من مثلا همه جاری آن این بود لهولیر و لشون کان لسلیمانی این استادانی ام مزگوتی گوری شاری خورماله کن. کوتای داو ماو بلین مزگوتی گوری خورماو پش دستور با رگ و ریشه یاهو رایو میجوی پرلاو سروری خویو شوینواری دیرینو سروشتی جوانو آو ساز گارکیو هرچند دا تختی زوی کراو با نوزن کرنو بلام با همو هیزیو باوشی کردو با مناورکی داو چاوری کی وفادارکانی زماونا دستیک بسر سرو پرچی شواوی دا بینو دوباره لگل بلگا برزکانی داو سروشت برازین نوا با گشتیارانی رولکان.